گرنگ هيا امرو به تایبەتی و کله 13 تا ماجم پکرد که امرو روژه کی میجویا هم سالگادی رفراندومی سر بخو یریمی کوردستان هاوکات پارتی دموکراتی کوردستان شمرو به فرمی با مدبونی سرک برزانی حلمتی بانگشه هل بجارنی راگند سر جمله ان سیاسی کان لدوین و آماده کاریان کربو هل بجارنی خولی ششمی پرلمانی کوردستان باسی روژه یمشو گرمتر و ورتر لسر ام بابتان دوستید به میوان داری میوانا کم برز دکتر هیمن هورامی اندامی مکتب سیاسی پارتی دموکراتی کوردستان لیره لستدیو لگل ما دکتر زور بخیر بی زور سپاس سپاس بود با سرطا با پیامی پارتی دموکراتی کوردستان بو حل بجار نو دست پیپ کین بله آرامی او دانی پیک اوی خوراگری اوی که دیلین جی بجی دکن ایم اشتیک نالین که جی بجی نکن اشتیکیش نکن کنمان وود بیت اما سیاستی پارتی دموکراتی کوردستان بو پارتی حزبی کی برپرسیارا به برپرسیارانه و سیاستکا پارتی حزبی کی هل قلاوی ناخی خلکی کوردستانه پارتی حزبی کی میجو کرده حزبی که بونه نرایتی کرنی دوزی روای خلکی کوردستان دروز بوا و اگر پارتی دوزی روای خلکی کوردستان و کو ارکی گوری میجوی لسر شانی نبوای و خوی بخوانی ام دوزن نزانی آیا نیتوانی لسال 1946 و به هیزی یکمی نو بزود نوی رزگاری خوازی خلکی کوردستان بکسته توان بوی پارتی همیشه دو ارکی سرکی لسر شان بوا ارکی کن اوهی که لزانستی سیاسی ها پی الان ارکی نتوه سازی و ارکی که تریشان اوهی که ارکی دامز راوه سازی ها پارتی دموکراتی کوردستان برابراتی جنابی سروک بارزانی داهه نرو دست پیشخری انجام دانی حلب جاردن بوا و هر وطاری جنابی سروک لروشی 22-3 سال 1991 لکوه که داوای حلب جاردنی که دموکراسیانه اکاد در خری اوهی که پارتی دموکراتی کوردستان باوری به هزی گل به بریاری گل به روایتی هی که گل به حزب سیاسی کنه ابوی حکم رانی بکن عالم روانگی و که پارتی دموکراتی کوردستان لبروی حزبی که گل پسنده حزبی که گل توره حزبی که با گل دروز بود لگل و دروز بود با گلیش خباته که و عالم روانگی و که پارتی دموکراتی کوردستان و کوهندگ لاینیتر نبر پرسیارانه بالینک نیا که چون که حق و حساب لگل پارتی اکری پارتی لبروی خوی به خوان مالی کوردستان زانه خوی به کریچی میوان نزانه باشه لاینه نبر پرسیار بو ابلم دو خستیاره لهرمی کوردستان هبه اسای لبروی تو لب که برکی سیاسی ایت که برکی سیاسی لنیوان کمال گیزو لاینی سیاسی اکری لنیوان کمال بیرو بوچونی سیاسی اکری بلام گرنگ ام پرسیاره لخلق کوردستان همیشه بکری که خوانی و سرچاوی ام جوره لبیر کردن و سیاسیانه با ام هیزو لیانان سیری میجویان کن سیری استایان کن و آیا اتوانن او متمانیان پیبن که لآینده لم هیز سیاسیانه بپرسنوا جناب در گرس فرزای میجوی هاو چرخی خاکی کردوستان میچندیم بزاف و بزوتنوا احزاب و لیان و کمالی سیاسی هاتن ویستیان پارتی تی پرینن ایمیز خویم با الترناتیوی پارتی دموکراتی کردوستان زن توانیان پارتی تی پرینن ادعای اوایان کر که امن لپارتی جیوازن بلام خوشیکی اوایا له 8 سالی را بردوان نک نه انتوانی پارتی ته پرینه نه انتوانی بگنه استی کی کمیج له استی پارتی دیم باش امر کابری کله نو حزب ولای نه سیاسی کاند هه چونی دبین اس رشتي هل بجاردن وای یا هرمی کوردستان جنګه کی وای کبم شوازه به ام خو من لبروی خو من ده هنری پروسی دیموکراسي هل بجاردن له کوردستان دیموکراسي تو هل بجاردن جن نیوان کومل ګلانی سیاسی جواز اکری ا یک یک له ادګار هر ګرنګ کانی پروسی دیموکراسي له کومل کای کی پیشکوتو ابونی فری سیاسی بونی فری سیاسی به معنای که فری ل آزادی بیرو بچون در برین بیرو بچونی سیاسی شهبه و ات زیاد ل برنامه که به که خوی بو خلق بخاطر رو بوی متمنی خلق بدس بینه تو او متمنی گله بریاره کان لم پروژه سیاسی انا اتوانه بالا بزه بوی بونی جیاوازی بشته کی سروشتی زانین بلان بابته که بو خلقی کوردستان که آیا متمنه بو هزانه اکن که تنها قصه گوره گوره اکن به بیوی کرداری لگلابو به یان متمانه با حزب ادنه و که همیشه کرداری لقصه زیادتر بود جوازی نوان پارتی ولی نکانی تر اما کردار من لقصه من زیادتر بود باشه دکتر لم دو خدا پارتی چون ماماله لگل بارو دو خدا که پنا با حل بجاردن یا بانکشه زبر و تون دبات اگر ما با خال یکم پارتی حزبی که برپرسیاره پارتی حزبی که نیه تنها با سال و دو سال سیاستی کرده به پارتی حزبی که نیه با اوی حال توقی بید حزبی کتر لناو برید پارتی حزبی که نیه طرف ایک انشقاقی کرده بید بو اوی بتواند خوی پناسب که توان پارتی شر با کردستان که شر با کردستان نکه ام هزانی تر بدن خواه شر با کردستان کن بو چی زور بیلی نکه این تر دجایتی پارتی دکن بکنید استاگه بمسر اما لبروی پارتی الان پارتی حزبی که برپرسیار پارتی خواهونی دوزی روی خلکی کردستان اما بو سال کو دو سال و سه سال سیاست نکن اما لپیناوی دامز راو سازی را کردستان سیاست نکن دیگه برپرسیار نین من الان پارتی لپناوی دامزراو سازی لکردستان سیاست که ایم شر با خلکی کردستان کن شر با خلکی کردستان نکن ایم شر لپناوی آینده کردستان کن پارتی هیچ هزک لگر ریز و حرمتم با همولان سیاسی بررسه کن هیچ هزک با کی برکی کارو منافسی خوما نزانین
إما أمانويت كردستان منافسي ولاتاني تري دوروبرو شوازك لحكمراني لأستين ودولتي بكات كردستان برين قناغي كي قورتر بلان بداخل هزا سياسي كانتر أوان جوري ململاني كانيان قريوا لجياتي أوي ململاني لسروا بي كردستان برنا أستي كي قورتر هاتون أميان كردوتا ململاني كي لاوكي تكبير ناس يقول باخان لسياسة دو جور كيبركي هي كيبركي سركي هي وكيبركي لاوكي هي ئێمە باوەڕمان وایە پارتی کێبەرکەی سەرەکی لە پێناوی کوردستان لەگەڵ ئەو نموزەجانە ئەکات کە لە ئاستی دنیا پێشکەوتووترن بەڵام لایەنەکانی تر کێبەرکێ سەرەکیەکەیان لەگەڵ پارتیە کێبەرکی لاوەکی ئێمە لەگەڵ لایەنە سیاسیەکانە بەڵام کێبەرکێ سەرەکی ئێمە لە پێناوی کوردستان باشە دکتۆر هێمن ڕوانگەی پارتی بۆ هەڵبژاردن دیموکراسیەت و حکمڕانی چە پاش هەڵبژاردن و چە پێش هەڵبژاردنیش چییە بۆکو باسم کرد لەبەرەوە من حزبێکی گەلپەسەندین گەلتەوەرین تاک لای ئێمە گرنگە فرەی سیاسی لە کوردستان گرنگە بەدەزێنانی متمانەی خەڵکی کوردستان گرنگە پاراستنی ئەو متمانەیەش گرنگە بۆیە پارتی دیموکراتی کوردستان بەداهێنەر و دەستپێشخەری دروستکردنی دیموکراسی لە کوردستان ئەزاندرێ و ئێمە هەر بڕیارێک گەلی کوردستان بیات ئەو بڕیارە لەسەر سەرمانی دائەنێن بەڵام بەمەرجێک لە پرۆسەیەکی ئازادانەی شەفافانە بێت کە گەلی کوردستان ئەم بڕیار و ئێمە متمانەیەکی یەکجار گەورەمان بە خۆمان و بە خەڵکی کوردستانیش هەیە پارتی دیموکراتی کوردستان لە ئاشتیە لە ئارامیە لە پرۆسەی دیموکراسیە هەمیشە گەشەی کردووە بۆیە پارتی دیموکراتی کوردستان ناچێتە ژێرباری ئەو تەکتیکەی ئێستا هەندێک لایەن ئەیانەوێت دۆخێکی نەخواسراو بخولقێنن دۆخێکی شێلوو بخولقێنن دۆخێکی زبر بخولقێنن چونکە ئەوان وەکو میکرۆب ئێستا گەر یارمەتیبێت ئەوان وەکو میکرۆب لە ژینگەیەکی ناشایستا پێیان وایە ئەتوانن گەشەکەن پارتی هێزێکە لە ژینگەیەکی ئارامە گەشە ئەکات پارتی گۆناچێتە گۆڕەپانێکی زبر و توندوتیژ ئامێزەوە کە خەڵکی تر پێی وایە لە توندوتیژیە گەشە ئەکات پارتی لە ئارامیە گەشە ئەکات پارتی لە ئاشتی کۆمەڵایەتیە گەشە ئەکات پارتی لە پاراستنی دیموکراسیەت و فرەیی خەڵک و بەشداری خەڵکا گەشە ئەکات باشە ڕوانگەی پارتی وە خوێنەوەتان بۆ خیتابی حزب ڕکابەرەکانتان چی بە تایبەتی لەم هەڵبژاردندا واللهی ئێمە ئەم قەزاوەتە بە دەردی ئێوەی ڕۆژهەڵاتی ئەڵێن ئەم قەزاوەتە بۆ خەڵکی کوردستان بەجێ ئەهێڵین ئێمە خەڵک ئێمەی بینیەوە و ئەوانیشی بینیوە ڕابردووی ئێمەش ئەزانێ و ڕابردووی ئەوانیش ئەزانێ ئێستای ئێمەشە بینێ و ئێستای ئەوانیش ئەزانێ بۆیە ئێمە ئەگەر خوێندنەوەیەکی وردی سایکۆلۆژی بۆ دروشمی هەموو هێزە سیاسی بەشدارەکان بکەی یعنی زۆر بەڕوونی ئەگەر پارتیش نەبێ بۆ دەرەکەوێت تەنها پارتی خاوەند ڕوانگەی دروستکردنە ئەوانی تر هەمیشە خاوەنی ڕوئیایەکن کە ئەوەی دروست کراوە پێیان وایە لە مادام لە سەردەستی پارتی دروست بووە ئەگەر کوردستانیش لە ناوبچێت پێیان ئاسایی بێت بۆیە ئالێرەوە جیاوازەکە لەوایە ئێمە لەگەڵ ئارامیاین خەڵک بەرەوشتی تر ئەبا ئێمە لەگەڵ ئاوەدانیاین خەڵک بەرەوشتی تر ئەبا چونکە پارتی توانیوێتی ئارامی دروستکا پارتی ئیدعای شتێکەکە کە کردوویەتی کە ئەتوانی و پێی ئەکرێ بەڵام ئەوان لەبەر ئەوەی شتی تریان پێ ناکرێ لەبەر ئەوەی ئارامیان پێ ناکرێ ئاوەدانیان پێ نەکراوە نەشیان توانیوە بە پێکەوەی سیاسەتکان و خۆ ڕاگریش نەبوون لەسەرەوەی بەرگری لە دۆزی ڕەوای خەڵکی کوردستان کەن بۆیە ناتوانن ئەم دروشمانەی کە پارتی خاوەنیەتی داهێنەریەتی ئەوان لە سیاسەتی باشە ئاماژەت بۆ دروشمەکانی پارتی کرد دروشمی پارتی بۆ دەنگدەران و لایەنگرانیەتی بەڵام دروشمی سەرجەم لایەنەکانی تر بۆ دژایەتیکردنی پارتیە کەس بە شێوازی من بۆ چی وایە ئەم هاوکێشەی پارتیە ئێمە زۆر بە وەکو بە عەرەبەکان لەم بە ڕەحابەتی سەدرە وەریەگرین بە ڕۆحێکی ڕیازیش لێیان وەرەگرین چونکە ئێمە پێمان وایە کوردستان پرۆسی سیاسی بەردەوام بێ دوای هەڵبژاردنیش چاومان بە چاوی ئەوانیش دەکەوێتەوەبژاردنەوەکوباسمکرد ئێمە سیاسەت تەنها بۆ یەک هەڵبژاردن ناکەین بەداخەوە ئەوەی لە سیاسی حزبە سیاسی بەڕێزەکانی تر لە کێبەرکەکانی تر ئەیبینین هەندێک جار لە نێوان یانی تەنها پێیان وایە کۆتایی دنیا بۆ هەڵبژاردنە کە لە پێشیان نایە ئێمە پێمان وایە سیاسەتکردن ئەبێ بەلای کەم بۆ 20 ساڵ بۆ 30 ساڵی ئایندە بێ بۆ بیناکردن بێ بۆ دروستکردن بێ بۆ پەرەدان بێ بە توانەکانی ناو کۆمەڵگای خۆت بۆ بەدەمەزراوەیی کردن بێ بۆ حکومڕانیەکی باشتر و دروستتر بێ بۆ بەردەوامی چاکسازی و شەڕی دژی گەندەڵی بێ بۆ ئێمە دانبەوانین کەم و کوڕیمان هەبوو قەت ئیدعای ئەوەمان نەکردووە کە ئێمە حکومڕانیەکی پێرفێکتمان هەبوو وەکو پارتی پارتی خۆی بە حزبێکی خاوەن مێژوو خاوەن بەرپرسیارەتی ئەزانێ خۆمان بە بەرپرس لە هەموو سەرکەوتنەکانی کوردستان ئەزانین و لە بەرامبەر هەر کەم و کوڕێکی لە کوردستانە بێ ئێمە تحملی مەسئولیەتمان کردووە باشە کاتە لایەنەکانی تر بۆ ماوەیەکی درێژخایەن سیاسەت ناکەن سیاسەتەکانیان کاتیە بۆی بەم شێوازەمان مەڵە دەکەن کورتمەودایە ئەگەر لە هەشتا ساڵی ڕابردووە ئەوانەی بەرامبەر بە پارتی خۆیان تەرحە کرد وەکو ئەڵتەرناتیڤێک بۆ پارتی چ لە ڕووی سیاسی چ لە ڕووی ڕێکخراوەیی چ لە ڕووی فکری چ لە ڕووی ئایدۆلۆجی چ لە ڕووی هاوپەیمانەتی ناوخۆیی چ لە ڕووی هاوپەیمانەتی ئیقلیمی کە ئەیامیز بەمە چواردەوری پارتی بگرن و خۆیان بکەنە ئەڵتەرناتیڤی پارتی سەیر کەی ئێمە دەیان ئەحزابی وا و فکری وا و ڕێکخراوی وامان تێپەڕاند و پارتی هەر وەکو خۆی مایەوە و
پارتی لاپری زور اگلم خلکانی داخستوان اما امانویت پیک و بین نمانویت اما قتل گلونه متمنه به هموش تک بو پارتی بنا او تو معنی پیک و امو شی پیک و یا باور مان پیتی امر جنابی سرغلو تارکی اماجی بوتی کی زور جوانی جنابی برزانی نمردا و بوی ک اما پیمان وایا همو کوردی کی باش پارتیا بس مرزی همو پارتی کوردی کی باش به بلان مرج هر کوردی کی باش اما به پارتی ازانین بو عالم روانگا و هر یک لم حزب سیاسی برزان سر رای او ام دروش معنیش یعنی استابرس کردو تا که هموی بونی آودانی لنایت که هموی آماجی پیکو بونی لنایت که آماجی آودان کردنوشی لنایت اما پیمان وایل استاو لدوای حال بجارنیش چامان بچاوی یکا کوه و ابی هر با پیکوش اما لسر بنمای که وکو جنابی سروک فرمی با یک کردستان یک حکومت یک هزی پیشمرگ اما بریاریت که پارتی لگل که برنامه کانی خود جبه جیگا باشا بوم هنگاوا بوم قصه جنابی سروک و بوم بابتانی که جناب باست کرد هنگاوی کرداری بودنن اما هنگاوی کردانی من ناوا اگر سیر که لبمیجوی درجایی لبدرجایی میجوی بس دوائی حال بجاردن نه دوائی حال بجاردن جهر با حال بجاردن که با آرامی بر ریوب چید اما لی اتراوش داوا اکین لهم خلکی کردستان لدنگ درانی برایزی همو لعن سیاسی برایزکان با که برکی من لسر او به که با داتای زیادتر با فاکتی رونتر با کردستانی که بهستر برنامه کانی خوی اخاطر رو بزانید که او دنگه متمانه یعنی متمانه که که به لیانی که سیاسی ابخشه متمانه با لیانانه بند که رابردویان هیو استهان هیو آینده هن هیا متمانه با حزبانه بدره بوی ملسد به نمای متمانه خاکی کردستان بر انجامی حال بجاردنکن سیاستی درگای کراوانه به بو اوانه بکردار و برفتار باوریان به یک حکومت یک پرلمان یک سروکایتی هرم یک پیشمرگا برنامه چاکسازی و دشک گنده و کتایی هنان دونه کارن ایسانی که سلیمانی تا استا یک پرلمان و یک حکومت من نبوا؟ پارتی دیموکراتی کورسان همیشه هولیا و بلان بداخل و اگر بچین سر اوی که آیا یک پرلمان و یک حکومت من هبوا کسپی زور گوره بو پارتی دیموکراتی کوردستان دروس کراوا هر لکابینه نویه ما جنابی که اک مسرور برزانی و کسروی که حکومت یاریمی کردستان داوای لهمو پیکنرکانی حکومت کرد بو اوی ریل قاچاقچی و کاری نایسایی لدروازه سنویلکان بگیره با هزی که هاو بشی وزارتی پیشمرگ و وزارتی ناخود دروز بکره با یک کمزار لفیشخابور لابراهیم خلیل لحاجی عمران دست پی بکره اینجا بچنه باشماخ و پرویسخان لناو کبونو انجومنیز وزیرانه جگری سروی که حکومت لان پیکنرکانی تری حکومت این ود اگرم هزانه دروز بکره کردستان برای شرین آخو اچه باش شرین آخو کی ای که؟ چه هزه که خوی به بدیلی حکومت بزنه؟ اما ترس لچی بو؟ ترس لوا بو که بدرستی نه نویرا اگر هزه که بناوی حکومت و بروات همو کار قاچاق چکان یوی که لباشما خو پرویسخان و سنوره خالص سنوره کانی تر دش به هریمی کلوسان دش به یاسا اکرا اشکرا اکرانو رگری لی اکرا باش اصلا لقصه کان تباسی متمانت کرد پارتی متمانی بدنگدرانی خوی هباب توزک پیش رو داوا کانیش بکنین لدوای حال بجاردن دتوانن زورینی پرلمانی بدست بین نوکو پیش وتر والله من اونده متمانه من بخو منو بخلکی کردستان او براو تو که پارتی هزی یکما استقصل سروی که کی هزی دو موسیم به و بچ نتیجه کی هزی دو موسیم بن اما استق ململانه کله سر دو موسیم که او یکما که براو تو پارتی برنده گل با یعنی پارتی هزی یکمی کردستان چه به وجودی سیاسی به چه به توانای دیپلماسی به چه به توانای رخراویی به چه به شماری اندام و دنگدرکانی به چه به مرجعیت و بالایی پیگی مرجعی ایم و گوری ایم و رابری ایم و سروک ایم و سروک مسعود برزانی به بدست کوتکانی رابردوی ایم به بدست کوتکانی استاو روانگو ویژن من بو آینده به بله پارتی دیموکراتی کردستان هزی براوی یکم به بلام اما معنی به هزی که براوی یکمی و به هز بید که بر رژه کی زور لپیش اوی هزی دوم و هزی سه ما بود اما بتمنم من بخال کی کردستانه بالام لگلا وشا دعوکاری اما لتوامی دنگ درکانی خال کی کردستانه باشه بسی زورینی که پرلمانی مان کرد جواز لهزی یکم اما چونه؟ بله؟ زورینی پرلمانی جواز لهزی یکم زورینی پرلمان بدستینه؟ اما لپارتی دموکراتی کردستان اما نوید اما بزور برونو آشکرم پارتی هزی پارتی هزی یکمی کردستان و به هزی یکمی کردستانیش به هزی امنیت لگل هاو پیمانه کانتان؟ به هزیش امنیت و هاو پیمانی اما هر کس یک باوری به یک حکومت یک پرلمان یک هزی پیشمرگا چاکسازی اکی ریشهی بردوامی دژگندالی هبه به هاو پیمانی خومانی ازانین بلان بشری که نیوره معامله من لگل نکن روش بر روش لحکومت لگل معنا بنو بشویج معارضه بنو لم لا لقل وكوالا غوشتكي خونو لو لا غوشتا وكيلا خونو باش مريت السياسية تشيلا كردستان هي بشو وبوزيسيون بروج لحكومة بشتار بتاع بتفشل بجارة اما جوريك لسر لي شواوي سياسي اما جوريك لو هي زاني كرؤيا النماو باور يان بخويا النماو هيزك اگر رؤيا هبه هيزك اگر باوري بخوي به هيزك اگر فيجني بو عنده هبه نايت توشي اوي بمصطلحي سايكولوجيا سياسي بيلا نايت توشي سايكوباتي سياسي بون يعني اوي بيلا انفصامي شخصيات
ليك كانت دو جور شخصيه جورج لحكمران بن جورج لمعارضه بن بويا ام هزانه ام داوان ليكن بقرين وسر اويكا شريكي كي اصلي بن بلام لسر يك برنامج تشاكسازي قشكير كشريكي نيورين بن لقال باشا دكتور شريكي نيوري قبلنا كان ايوا خلكي كردستان ابي قبولنا كا دركوتو كي استاكي شريكي نيوري ايما وكباسم كر حزبي بربرسيارين ايما بونمونا خومن بخاون مالي كردستان ازانين رنگ هندك خلق مان للابن خویم با کریچی لناو ام مالا بزنن که پیان آسایی به بوی مالکه بسوته جورکه خوشیان آگرته براین اما بوی مالکه نسوته اگر جورکه اوانیش آگریته بر به مجبورین آگرین او جورکه اوانیش بکوشینی نوا وکو باسم کر اما خلچگنین با راگوزر حاتبین و بروین اما حاتوین لیره چقیوین ماوینتاو داربروی کردستانین پارتی دیموکراتی کردستان خوی بخوانی تواوی جورکانی نو مالی کردستان ازانه خوی به گوری ام خلق ازانه خوی به گوری ام کوملگای ازانه ام گوریش اویا که روایتی که خلق پی بخشی وی خدمتکاری بین گوری خلق من بو خدمت کردنی خلقو خدمتکاری خلق باشا کنزامی مکتبی سیاسی پارتی دموکراتی کردستان چه پیام کتن بو کاندیدانی پارتی به پیو بنمایانی که پارتی داینا بو بنگشیل بجارزم پیام ایما اما برنامه پارتی دموکراتی کردستانه برنامه لیستی صوت نوادی پارلمان یعنی برنامه پارتی دموکراتی کردستان و کلیستی صوت نواد بو خولی ششم پارلمانی کردستانه لکومل یک توری زور زور سرکی و گرنگ پیک هاتوا داومان لهمو کاندیدکان کردو که پابندی ام برنامه بن و ابل چارچوی ام برنامه یا خطابی خویان بلینکانی خویان بلینی بیکردار ندن او کو امر جنابی سروک برزانی فرموی کاندیدی پارتی دموکراتی کردستان جبهجکاری برنامه لیستی 190 لایم سرخستنی لیستی پارتی اولویتا کاندیدکان همویان خوشکبرای عزیزی ایمن سرکوتنی هر کمیکان سرکوتنی پارتای پارتی دموکراتی کردستانه ابي بالين اكبن لتشارچوي ام برنامه ابي بالين اكبي كبپيوريت واتا لماوي 4 ساله ام كانديدا لتشارچوي ليستي پارتي ديموکراتي كردستان من يك نمونه بو جناب تهنما برنامه پارتي ديموکراتي كردستان بو خولي پنجمي پرلماني كردستان کومل اك بابتي يا سايتي ابو يا سايتي ابو ازاني گل بخان بو زانياري جنابش تو بينرانيش تا كه هيزي سياسي لتشارچوي او برنامه او بليناني ك پارتي بو هلب جارني خولي پنجمي پرلماني كردستان داويتي لروي چاكسازي وا لروی نوسینوی کومالگ یاسا هم ورکرنی کومالگ یاسا و لکومالگ بابتی گشتیا نزدیکی 64 لسطی او بلینانه و کو خوی جبه جه کراون اوی تریشی لقناخی پروسی جبه جه کردن ها با بعکسی جماری او بلینانه که هزکانی تر داویانو کسیان نگشتون رتا جبه جه کردن بلینک نادت که جبه جه نکات بردی زل نشانی نهایشتنیتی کردجوانی فرموه ایما لگل اوان که خلکی کردستان و شیاره به ریزی لیل لینه کانی تر بردی زل یان حال گرتوه؟ بردی زور گوره یان حال گرتوه و توانای اصلا هر توانای نبو اصلا لم بردش تی بگن بو ایما لگل اوان خلکی کردستان استا و شیارتره شهر زاترن میجوی حزب سیاسی کن باش ازانن فری و نخون به خطابی پوپولیستی او بس لسلمانی پی الان به شفش کردنی سیاسی فری خلکی ما فری نخوا خلکی ما زور زور لو هوشیار ترا که استابن به خطابی پوپولیستی فری بدریم بو خلکی کردستان بلینی کی اویت لهیزه کو کبر پرسیارانه بتوان او بلینانی جبه چکا او اوادان کردنا بو هلی کاری زیاتر چکه گل بخان استا خلکی کردستان به هند لو دراسانی ام کردومانا خدمت گزاری زیاتری اویت درفتی کاری بو گنجانی زیاتر اویت آرامی له کردستان زیاتر اویت اشتی کوملایتی له کوردستان زیاتره وید پارتی دموکراتی کوردستان او ادریسه که خلق بشوینیا اگر بو او هم آرامی کوردستان به پاریزی اشتی کوملایتی به پاریزی و به برنامه شلی کاری زیاتره بو گنجانی امولاته باشله کوتایم دوسیت یک پرسیار اگر به کورتی ولام بده تو کوملک لیستی نو هاتونه تنا گوروپانی سیاسی بو یکم جار الحل بجاردن دتوان بین نتوان قرسای سیاسی ان هبت اما امید که این پروسه دموکراسی لکردستان از سرکوتو به و اما پیشوازی لنفره سیاسیه کنی اما خوب من بده هنری ام پروسه ازانیم بویا اگر خود تنها یک حزب هبوایا نه با پروسه ایکی دموکراسی بویا اما پیشوازی لخر لیسته اگه کنی لچوارچیوی اوی پیلن گمه دموکراسی و رئیسه دموکراسی کانا ایم پشتیوانی لیکن بلا ما کو دیاره زیادتری ام لیستانه لسنوری سلیمانی آهن و ایم بصراحه دیگرین شر ایم بو برنوی لسلیمانی شر ایم بو اویا که خلقی سلیمانی شایسته زور لوزیاترن که استا بداخوا ده دا صلات دارانی استا اینو شاری سلیمانی پیانکن وزعی دوخی سلیمانی استا بجورک شلقاو بداخوا علم که انسان خم بو خلقی سلیمانی اخواخ دوخی سلیمانی اصلا وکو سردمی سالمی لهاتو توا یعنی اوی که شعری کیه جنابی شد لشعر شتا دست ده او یاله که تخوا به حضرت نالی بلین قد نکابم شیو بسلیمانی او گذر یعنی بداخوا دوخی سلیمانی ورایتو بویا
ام فرلیستی و فرس حزبی که استال سلیمانی ها پیمان وای خالکی سلیمانی دعوان لیه که این دنگ به پارتی بند پارتی تحقیق کنوا بو اوی بتوانن خالکی سلیمانی حکمرانی کی شایسته بخواهن زور باش اگر زور با کرتی پیم بلای کواتم لیستانا تنیا لسلیمانی دنگ دین نتوان لهو لی ردوهوکو او شونکانی تر دنگ کنوا من حزکم بازرونی بیلین یعنی دهوکو همو شوینه کی کردستان بو پارتی دموکراتی کردستان هیچ فرقی کینیه خانقین به زاخوبه بلام اما شرمان بو بردنوی لسلیمانی شرمان بو بهزبونوی پارتی لسلیمانی شرمان بو اوایا که علم شر شری دموکراسی و شر میدیایی و شر مورگرتنوی متمانی زیاتری خلق حتما اما پیامی اما بو ام هزا سیاسه برز ام فرلیستیانی که لسلیمانی و سریان هلاوا بخلکی سلیمانی اون روم لکامیره که روم لخلکی سلیمانیه امانا خویان هر یکیان بجوری که تماشاب که شر بسلمانی اکن لپیناوی اوی کبرکی که ناخوی خویان برام بر بیکتی باشا دکتر هم امرو بیسمنجی لولا باسی رفراندوم دکن جنابتی که کلو کسانی که زور باش شارزای اومجوی لگل جنابی سروک برزانی دیار بوی و بابا تکانو که خوی لنزیکو بینیو تا پرسیاره که باو بلام امی بو خلکی باس بکن رفراندوم بو چی کرا رفراندوم بیرو که اگ نبو بتنها لسالی 2017 لسالی 2008 وقتی که حکومتی اوکاتی عراق دبابی جولان بود و روبری خانقین و قرطبا وقتی که ل 2008 لسیوی کی دوانزی 2008 که ابوای ماده 140 دستور جبهه کرای و نکرا وقتی که ل 2009 هاتن بزورینه یک دنگ یاسای حل بجاردیان به جور گوریبوی زورینه کرد لناو پرلمانی عراق کم کنوا وقتی که ماده 58 ل قانون اداری دولت جبهه نکرا کاته کل 2012 همو او بلینانی درابون برامبر به گلی کوردستان جبهه نکران کاته کل 2014 بودجه قوتی خلکی کوردستان یم بری کاته له بهوی او دوخی کل عراق ته ارا مترسکان داعش ل سرهریمی کوردستان کاته کا او کارکان به پیشمرګنه اترا پاشکشل دستور کرابو شراکت او توافق او توازن همیش کندرابون 55 ماده دستوری پیشل کرابون اما بو که او دوخی دوای 2005 هته بو ارا ل عراق شکستی هنا بو بویا گلی کردستان سرکرداتی سیاسی کردستان گرای او با پرنسپ دموکراسی کام با گلی کردستان بریار ما فی شارانوسی خوی با آدر او با بابتی رفتن باشه دکتر همین یکی تیش معنی کردستانی که کل لعنت سرکیانه بول رفراندوم بشتر بو بلش دنگی پیدا بلام بوچی لام کات دل سالیادی رفراندوم هفتمین سالیادی دار پیامی زورتون دم تای حال بجارد نه تای حال بجارد نه جوری که لسر لشیوای سیاسی و غدر کردن لامیجوی خویان برانستی یعنی من پیم سیره ام طبعا همون یکی تینه یعنی انسان بو خواب لد لناو یکیتیا خلکی تیه کشر هیا خلکی نشتی من پرور هیا خلکی لپناوی بزود نوی رزگاری خوازی کردستانا اندامتی هم پیشمرگایتی لناو یکیتی نشتی منی کردستان دوی سالی هفته و پنج دلجاو دیم ریز و حرمتی که زور گوره من با او بارزانه هیا بلام جور اگل سر لشیوهوی با دسالات دارانی استایناو بش اگل دسالات دارانی استایناو یکیتی نشتی منی کردستان هیا چکا خلکی کردستانیش اونده یادواری که لاواز نیه ازانی گول با خانم یکیتین اجتماعی کردستان به بریاری انجمنی سرکردایتیان و انجمنی ناوندیان دو مرجیان بو او هبو انجام رفراندوم انجام بدره یک او بو که پرلمانی کردستان چالاک بکرته و اکتیو بکرته دو او بو که رفراندوم لکرکوک و ناوچه دابرین راوکانی هرمی کردستانیش لویش انجام بدره خو که نجم الدین کریم برحمت به دیان جار میدیاکانیش دویتی من بریاری یکیتین اجتماعی کردستانم چه بجه کرده خود جنابی که پسرل جگری سر یکی سکرتیری یکیتین اجتماعی کردستان بوا هر بشگل وانشی که شان خیانتی شانزی اکتبر یان کردو که کسرد لبیان نامه که پیوتن کالفا مکانی ناوی کتی رنگ او کالفامی تا استا کاریگری او کالفامی تی به آخر بیان نامه مکتبی سیاسی کتی نشانی باشه والا می فرمی پارتی با بیان نامه تونده یکتی چلم کتا ایما نسینه ولام کاری براستی چکا دیسان الان پارتی روی لآینده باشه و ایما مشغول نابین بو استنزمی که هندگ للاینکان استا ایانوید بشتی لاوکی و مشغول مانکن ریفراندوم نو تو سیل سطی خلکی کردستان برگاری لیاوه نه پارتی نه یکیتی نه هیچ چیزی که تر نه توانه برن بر ریفراندوم راوسته تنها گلی کردستان اتوانه لر ریفراندوم یکی تره بریار لسر چارنوسی ریفراندوم که باته باشد ریفراندوم کردستانی به حس کریه لواز کرد کردستان بو ریفراندوم بو درخصنی اراده خلکی کردستان بو منم پرسیار جناب تکم راگیندنی کوماری کردستان لمهابات شهید بونی پیشوا قاضی محمد لپیناوی کومارا آیا اراده بزود نوی ناسیونالیزمی خلکی کردستانی لواز کریان بایستر تا استش یکی اگل ایل سرچاوکانی الهامی بهیزی بزود نوی رزگاری خوازی خلکی کردستان دروس کردنی کماری کردستان بولا مهابات با ریفراندوم اراده خلکی کردستان چون اراده که بو کرد نه به ریفراندوم کرد لما پیمان وایا اراده خلکی کردستانی به حس کرد و استش نه به لعنده خلکی کردستان و اراده باشه دکتور لعنه کن یک گرتو بون با پرسنی انجام کنی ریفراندوم
ئێ نمونەیەکمان لە بەردەستایە کە بەرەی کوردستانی دروست بوو ئەنفال و کیمیا باران بەسەر کوردا هات بەڵام لەبەرەوەی یەک ڕیز و یەک گرتوو بین توانیمان باش دۆخی مەوزوعی بقۆزینەوە و ڕاپەڕین بکەین و پێکەوە سەرکەوتوو بین کە کۆڕە و کرا بەعس هاتەوە ناو شارەکان مادام بەرەی کوردستانی و یەک ڕیز و کۆک بین توانیمان کوردستان بپارێزینەوە و هەڵبژاردنەکانیش ئەنجام بینەوە بۆیە ئەمانە نمونەی گەورن 2005 و 2004 کە یەک ڕیز بوون توانیمان لە ناو دەستورا مافە دەستوورەکانی خۆمان بپارێزین لە شەڕی داعش کە یەک گرتوو یەک ڕیز بووین پێشمەرگە بە یەک بەرە پشتیوانی لە پاراستنی دیفاع لە ئاسایشی هەرێمی کوردستانە کرد توانیمان ڕووبەڕووی شەڕی داعشیش بینەوە بۆیە پەیامی ئەمە بۆ ئەم لایەنە سیاسی بەڕێزانە ئەوەیە ئەبێ ئێمە کۆک بین لەسەر یەک پێناسەبەوەی کە چی بەرژەوەندی کوردستانە و چی هەڕەشەیە لەسەر ئەم بەرژەوەندیانەی کوردستان ئێمە هەڕەشە نین لەسەر یەکتری هەڕەشەکان لەو دوژمنان و نەیارانی گەلی کوردستانەوەن ئێمە ئەو هەڕەشانەی لە نەیارانی کوردستانەوە باڕەشە لەسەر پارتی ئەزانین ئێمە هەڕەشە لە هیچ حزبێک و هیچ منافسێکە و لەسەر خۆمان باڕەشە ناکەین باشە دکتۆر دەگەڕێمەوە سەر بابەتی هەڵبژاردن لە مانگی یاداری ئەمساڵ پارتی بەیاننامەیەکی بڵاو کردەوە تا تێبینیم لە ئەدای کۆمسیۆن وەروەها چۆنێتی بەڕێوەچوونی هەڵبژاردن هەیە ئێستاش هەر هەمان تێبینیمەوە نیە جێبەجێکراون من بەبیرمە لێرە وەبزانم لە ستودیۆکەی ئەو بەرتان بۆ عینەن بەرنامان هەمان ڕۆژ هەبوو ئێمە ئەو تێبینیانەی کە هەمان بوون یەک نەهێشتنی 11 کۆتای پێکاتەکان ئەمە یەکێک بوو لەو بابڵین پێشێلکارە دەستوورانەی بەرامبەر بە مافی پێکاتەکان و بەرامبەر بە گەلی کوردستان کرابوو بۆیە ڕاستە ئێمە نەمانتوانی هەر 11ەکەی بگێڕینەوە بەڵام گەڕانەوەی پێنج کورسی بۆ پێکهاتەکان گەڕانەوەی چەمکەکە بۆ ئێمە مهم بوو گەڕانەوەی پرەنسیپەکە بۆ ئێمە مهم بوو نەک ژمارەکەی و شێوازی دابەشکردنەکەی ئەمە یەکێک بوو لەو خاڵانەی کە پێمان وایە چارەسەر کراو بۆیە پارتی دیموکراتی کوردستان بڕیاری ئەوەی دا کە بەشداری ئەو هەڵبژاردنە بکاتەوە کە لە 20 دا ئەکرێ دوو کۆمەڵێک بابەتی ترم لەسەر نەخوێندنەوەی پەنجەمۆر لەسەر ئەوەی کە پێی ئەوترێ هەیئەی قەزایی ئینتخابات کە پێشتر ئەمانە لە دەرەوەی ئیرادە و حکومڕانێتی هەرێمی کوردستانا بوون هەندێک بابەتی تر هەبوون کە لە ڕووی شەفافیەتی پرۆسی هەڵبژاردنەوە هێنانی مەرکەزی ئینتخابی بۆ ناو شاری هەولێر و کۆمەڵێک لەو بابەتان ئەتوانین تا ئاستێک بڵین ناڵێن هەمووی بەڵام سیاسەتیش سەفر سەت نییە پارتی دیموکراتی کوردستان بە باوەڕێکی بەهێز بەخۆی بە جەماوەری خۆی و داخلی هەڵبژاردن ئەبێ و هیوادارین پرۆسەکە بەسەرکەوتن تێبێت باشە کاتێک کورسی پێکاتەکان لە 11 کورسی بۆ 5 کورسی کەم کرایەوە پارتیمە بە ستەم دەبینێت چۆن ئەم ستەمەیان بۆ قەرەبوو دەکەنەوە ئێمە دیسان ئەڵێین پرەنسیپەکە بۆ ئێمە گرنگ بوو واتە ناکرێت پەرلەمانەکە تەبێ نوێنەری پێکاتەکانی تیانە بێ بۆ لە ئەنجومەنی پارێزگاکان کورسی پێکاتەکان هەبێ ئەوەی کە لەیان هەڵبژاردنی مانگی 12 2023 کرا لە موسڵ و لە کەرکووک و لە شوێنەکانی نوێنەری پێکاتەکان لەناو ئەنجومەنی پارێزگاکانە بوو بۆ لە پەرلەمانی عێراقاوی بۆ لە پەرلەمانی کوردستانانە بێ ئێمە پێمان وایە لە خولی شەشەمی پەرلەمانی کوردستان دوو بابەت بۆ ئێمە زۆر گرنگن یەک نووسینەوەی دەستوری هەرێمی کوردستان دوو دانانی یاسایەکی گرنگ بۆ هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان کە زامنی ئەوە بکات 4 ساڵ جارێک لە مەوعیدێکی دیاری کراوە هەڵبژاردنەکان ئەنجام بدرێ ئیتر لە مەزاجی ئەم حزب و ئەو حزب و ئەم کەس و ئەو کەس دەرچێ کەی وەزعی باش بوو لە هەڵبژاردن بڵێ با هەڵبژاردن بکرێ و کەی وەزعی باش نەبوو لە هەڵبژاردن بڵێ هەڵبژاردن نابێ بکرێ ئەبێت مەوعیدێکی دیاری کراوە هەبێت چۆن لە ئەمریکا یەکەم سێ شەمەی هەموو مانگی 11 4 ساڵ جارێک هەڵبژاردن نەکرێ مەوعیدێکی ئەوە دیاری بکرێت شێوازی بەشداری لیستەکان شێوازی پێکاتەکانیش دیاری بکرێت ئەمە پێمان وایە لە خولی شەشەمی پەرلەمانی کوردستان ئەبێ ئەم یەکە یاسای باشە دکتۆر هێمن قسەیەک لەناو خەڵکەیە ئەڵێن کە هەندێک لایەن هەیە لەیان پاڵداواتەوە بەڵام کورسیان بۆ مسەوگەر کراوە لەم لاو لەولا ئێستاش کە کۆمیسیۆنی هەڵبژاردنەکان عێراق چاودێریم پرۆسی دەکات ترسی لەو جۆرەتان هەیە پێتان وایە موابێ ئەمە ئێمە لەگەڵ یونامی لەسەر خەتین لەگەڵ تەواوی سەفارەت و قونسوڵەکان لەسەر خەتین و ئێمە منەمێو ئەم زانیارەش ڕابگەێنم ئێمە بۆ لە کوردستانە تەقریبەن 1266 بنکەی هەڵبژاردن هەیە نزیکەی 6000 شتێک وێستگەی دەنگدان هەیە کە بە هەمویەوە تەقریبەن ئێمە نزیکەی 8000 چاودێر و سەرپەرشتیاری پارتی دیموکراتی کوردستانمان ساز و ئامادە کردووە بۆ ئەوەی لە نزیکەوە چاودێری یەک بە یەکی وێستگەکان و یەک بە یەکی دەنگدانەکان لە هەرێمی کوردستانا بکرێت لەگەڵ کۆمەڵگای دەوڵەتی لەسەر خەتین لەگەڵ کۆمیسیۆن خۆیان لەسەر خەتین و ئێمە بانگەوازمان بۆ هەموو هێز و لایەنە سیاسی بەڕێزەکانی تریش هەیە پێکەوە هاوکار بین بۆ ئەوەی متمانەی زۆرینەی خەڵکی کوردستان بە پرۆسەکە جێگیر بکرێت بۆ ئەوەی شەفافیەتێک لەم پرۆسەیە هەبێت تا بتوانین پێکەوە دیموکراسیەتەکەمان سەرخۆ بکەین بەڵێ زۆر سپاس دکتۆر هێمن هەورامی ئەندامی مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان لای باسی ڕۆژ بووی زۆر سپاس باسی ڕۆژ کۆتایی پێهات سپاس کە لەگەڵمان بوو